ئەم پایەشم بۆ لابەرن. هەر ئێستا ئەیکەین بە خۆڵ. قوربان ئەمە پایەکە بوو کە وتان؟ پاڵەوان خۆوەرەکو خۆیەتی. ئای بیرم کەوتەوە دە ساڵ لەمەوبەر ئەم پرۆژەیەمان بە کۆنکرێتی پاشاپلان دروست کرد بۆیە وا پتەو و سەلامەتە بە ئاسانی ناڕوخێت. کۆمپانیای پاشاپلان کۆنکرێتی ئامادەکراو بە بەرزترین کوالیتی.